My name is Gulistan Ahmed. I am one of the students at our academy. Our academy, the best academy in Kurdistan, to learn English and improve English skills. I have suggestion for you. If you wanna learn English and improve English skills, join this course at our academy. You become successful in your life. At our academy, you learn vocabulary, grammar, listening, speaking, and writing with the best teachers. بەڵێ بەڕێزان ئەوە ئەکادمی یەکێکە لە ئەکادیمیا هەرە بەهرەدارەکان کە دەتوانێت بە باشترین شێوە قوتابیان فێری زمانی ئینگلیزی بکات. من ئەوەی کە چاوەڕوانم نەئەکرد لە زمانی ئینگلیزیە فێر بم یا بتوانم تەنها یەک ڕستش بڵێم ئەوە ئەکادیمی فێری زۆر شتی کردم چ لە گرامەر لە ڤۆکابولەریەکان بە شێوازێکی ئەکادیمی جوان کە بتوانم ناڕەحەت نەبم لە خوێندنەوە لە فێربوون لە گوێگرتن لە هەر راپۆرتێکی زمانی ئینگلیزی بێیان هەر فلیمێک بێت ئەمە جێگای شانازیە بۆ من کە بتوانم لە ماوەیەکی زۆر کورت کە ماوەی 3 مانگە زۆر شت فێر بووم بۆیە داوا لە دانە بەدانەی ئەو کەسانە ئەکەم ئەیانوێ فێری زمانی ئینگلیزی بن کات لەگەڵ هیچ کۆرسێکە مەبەنە سەر. من زۆر کۆرسم تاقی کردەوە هیچیان وەکو ئاوات ئەکادیمی نەبوو بۆ فێربوون بۆیە دەستخۆشی لە دانە بەدانەی ستافی ئاوات ئەکادیمیە کەم و دەستخۆشی لەو کەسەشەکەم ئەم بیرۆکەی دایەناوە کە بە شێوازێکی ئۆنلاین و بە شێوازێکی ئەکادیمی زۆر بەرز بتوانی خەڵکی کوردستان فێری زمانی ئینگلیزی بکەن. دووبارە دەستان خۆش بێ، هیوای سەرکەوتنتان بۆ ئەخوازم.